ئێمە بەداخەوەم ساڵ وەکو پێویستە ماتوانی نوتیسپی بەسەر هاوڵاتیانی سنووری دارێ گریمان داواش بکەین. سنووری دارێ گریمان پێویستی بە نزیکەی 40,000 بەرمیل نوتیسپی هەیە، بۆی هەر خێزانێک بتوانێت بڕی 216 لتر نەوت واتەیەک بەرمیل وەربگرێت. بەڵام ئێمە تاوەکو ئێستاکێ بەهۆی ئەوەی کە بڕەکەی لەلایەن حکومەتی ناوەندیەوە بڕێکە دێ بۆ سنووری پارێزگای سلێمانی و بەشێوەیەکی زۆر کەم بەیەمەدێت، تەنها 4,200 بەرمیل نەوت دابەش کراوە تا بە ڕێژەی نزیکەی لە ستادەی پرۆسەکە لە سنووری دارێ گریمان بەرەو پێش بووە. لە کاتێکدا کە وەرزی دابەشکردنی نەوت تەنها 3 مانگی ماوە بۆ پێش، ئێمە ناتوانین ئەمساڵ وەکو پێویست نەوت بەسەر هاوڵاتیاندا دابەش بکەین.